سڵاوتان لێبێت بینەرانی خۆشەویست، سڵاو لە هاوکارانم. ئەمڕۆ دکتۆر زانا عەبدولڕەحمانم لەگەڵە کە پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمارە، بە وردی باسی گرفتی شەقیقەیە سەرێشەی جۆری شەقیقەتان بۆ کەین، بۆی ئەو کەسانەی کە هەیانە و تا ئێستا هەستیان پێ نەکردووە هەم بیزانن هەم بتوانن چۆن خۆپارێزی بکەن و ئەگەر چارەسەرێکیش پێویست بێت سەردانی پزیشکی پسپۆڕ بکەن. دکتۆر بەخێر بێیت. بۆیە بابەتەکەمان تایبەت کردوە بە شەقیقە، چونکە سەرێشەمان زۆر باس کردوە، بە زەمانەوێت زۆرتر ورد بینەوە. ئەگەر دەستەواژەیەکی کوردی هەیە بۆ ئەو ناوە پێمان بڵێیت سوپاست دەکەین، لە هەمان کاتیشا شەقیقە چۆن ئەناسرێتەوە؟ بەڵێ بێگومان وشەی شەقیقە وشەیەکی عەرەبیە هاتۆتە زمانی کوردیەوە، ئەوە پێناچێ وشەیەکی دەقیقیش بێ ئەسڵەن، بەڵام وەکو هەموو نەخۆشیەکی تر، وەکو هەموو دەستەواژەیەکی زانستی تر، جوانترە ئێمە وشەی migraine کە هەمان ئەو وشە زانستیە پزیشکیەیە کە زۆربەی تەنانەت وڵاتانی دراوسێمان وەکو ئێران ئەوانەش بەکاریێنن. لەبەرئەوە وشەی migraine بەکاردێ بۆ ئەگەر هەندێ جار ڵێن لاسەرئێشە، بەڵام ئەوەشیان هەر ورد نییە، چونکە مەرج نییە لاسەرێشە بێ، یانی جاری وایە هەموو سەرێشە بێگومان. لەبەرئەوە سەراسێ هەیە لە ناوچەی گەرمیان و ئەوانە بەکارێنێ، سەراسێ ڕەنگە وشەیەکی جوان بێ، بەڵام بە ڕاستی بە ڕەئی من بە بەکارهێنانی وشەی migraine وشەیەکی زۆر زۆر وردە و دەلالەتەکە لە نەخۆشیەکە چییە؟ Migraine بریتیە لە یەکێ لە باوترین جۆرەکانی سەرئێشە کە پێیان ئەڵێن سەرئێشەی یەکەمی یاخود primary headache. بۆ یەکەمی؟ چونکە گرفتەکە بە تەنیا بریتیە لە سەرئێشە. سەرێشەی دووەمی بریتیە لەو سەرێشانەی کە هۆکاری هەیە، واتە بۆ نموونە مرۆڤێک تووشی هەوکردنی دانەکانی بێت تووشی سەرێشە دەبێت، مەسەلەن گرێیەکی لە مێشکا تووشی سەرێشە دەبێت، تووشی هەوکردنی پەردەی مێشکە بێت لە مناڵانا لای جەنابتان تووشی سەرێشە دەبێت، ئەمە پێڵێن سەرێشەی دووەمی، ئەمە سەرێشە خۆی نیشانەیە واتە نەخۆشی نییە و کاتێ تۆ چارەسەری ئەم نەخۆشیە ئەکەی چارەسەری نەخۆشیەکە ئەکەی نەک سەرێشەکە. بەڵێ دکتۆر ناسەرەوەکانی ناسەرەوەکانی چیە هەین چۆن بیناسینەوە؟ لە migraine ا بریتیە لەوەی کە کەسەکە زیاتر گرفتەکەی سەرئێشەیە وەلەو نیشانەی تری لەگەڵایە. ئەمە چۆنە؟ سەرێشەیەکە کە ناوە ناوە لە کەسی گەنجدا ڕوەدا بە تایبەتی ئەگەر عومرەکەی بە دەقیقی سەیر کەین 14 بۆ 40 ساڵ، بەڵام بێگومان خوار 14 ساڵ توشی migraine ئەبێ، سەرو 40 ساڵیش توش ئەبێ. بەڵام خۆ دەزانی لە ڕووی زانستیەوە ئێمە زۆرترین کات لەو تەمەنەیا ڕۆیە ناو بە ناو توشی سەرئێشەیەک ئەبێ، هەر جارە لایەکێتی یا هەندێ جار بە لایەکەوە ئەیگرێ، بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە پێی ئەڵێین flying headache، واتە سەرێشەیەکە جارێ لای ڕاست جارێ لای چەپ جاری وایە هەموو سەری ئەگرێتەوە و توندێکەشی بە پێی کات بێگومان ئەبێ بگۆڕێ، بەڵام ئەوەی کە migraine یاخود شەقیقەی پێ ناسێتەوە بریتییە لە توندی ئازارەکە، ئازارەکە بە هێندە ئازارە پەک یانی ماندووکەرە پێی ئەڵێن disabling ماندووکەرە کەسەکە ناتوانێ بە هیچ جۆرێ بتوانێ daily activity یا ئیشی ڕۆژانە بکا خۆ ئەگەر بیکا سەرێشەکەی بێ بە دوو قات و سێ قات باشە بۆیە یەکێکە لە هۆکارە گرنگەکانی لە دەستدانی کار لە وڵاتەکانی ئەو وڵاتانەی کە لە ڕێگەی عەقد و ئەوانەوە ئیش دەزەکەوێ. یەکێکە لە هۆکارە گرنگەکانی لەدەستدانی پیشەکانیان ئەو کەسانەی کە لەسەر کارەکانیان زۆر غایب ئەبن بەهۆی سەرێشەکەیان چونکە ناتوانن بڕۆن واتا توندی سەرێشەکە یاریکردن بە شوێن لە سەرێشەکە و بە تایبەتیش بە یەک لاوە ئەوەستێ. سێهەم هۆکارێکیان یەکێکە لەو سەرێشانەی کە هەست ئەکەی دڵی مرۆڤەکە هاتۆتە سەریەوە واتا لێدا ئێمە پێڵین pulsating شوێنەکە. تەنها شەقیقە ئەو جۆرە ناسەرەوەی لەگەڵایە کە لێدانی سەر نەخێر، بەڵام تۆ ئەوەی شەقیقەی پێ ناسرێتەوە بە گرنگی ئەوەیە کە تۆ کەسێکی ئاساییت هەیە جاروبار توشی سەرێشە ئەبێ و کە سەرێشەکەی چاکە بێڵی هیچ نەبووە چونکە ئەگەر تۆ هۆکارێکی دووەمیت هەبێ ئەم سەرێشەیە بە ئاسانی لە کۆڵت نابێتەوە، سەرێشەیەکە بەرەو پێشەوە ئەچێ بەرەو زیابوون ئەڕوا بەردەوام ئەبێ، بەڵام شەقیقە بەم شێوەیە یەت curve ەکەی سەرەکێ دوای یەتەوە سەر ئەو شوێنەی کە ئەلنە و زۆر جار دکتۆر دەخۆشەکە ئەڵێ دکتۆر کە چاکە بم ئەڵێم وەڵا ناچمەوە لای دکتۆر کە سەرێشەکە ئەگرم ئەڵێم وەڵا ئەچم بۆ لای دکتۆر یان وای لێ چەند جارێ ڕاڕایە لەوەی بێ یان نێ. نیشانەیەکی تری بریتیە لەوەی کە ئێمە پێی ئەڵێین هەستەوەری چاو و گوێکان مرۆڤەکە بە ئەندازەیەک لە ڕووناکی ڕقی ئەبێتەوە کە خواخوایەتی لە شوورێکی تاریکە لە ژوورێکی تاریکا بخەوێ، پاڵکەوێ، گڵۆپ بکوژێنێتەوە کەس قسە نەکا. کەمەش پێڵێن photophobia و phono واتا فۆبیای هەیە لە قسەکردن، فۆبیای هەیە لە ڕووناکی لە چواردەورەکە. یەکێکی تر لە نیشانە گرنگەکانی بریتییە لە دڵ تێکەڵاتن و ڕشانەوە. واتە سەرئێشەیەکی ناوبەناو هەر جارەی لایەک ئەگرێ لەگەڵیا وەکو دڵ لێدا، سەرئێشەکە لە ڕووناکی و دەنگە دەنگ نەخۆشەکە بێزارەکە، ڕشانەوە دڵ تێکەڵاتنی لەگەڵایە و لە هەموو شتی گرنگتر سەرئێشەکە دەبێت لە چوار کاتژمێر زیاتر بۆ سێ ڕۆژ بخایەندێ هەندێ جار. خاڵێکی تر کە گرنگە بۆی کە شەقیقە و مایگرێنی پێ بناسینەوەیە هۆکاری پاڵنەر بۆ تووشبوون کە بە دەرەجە یەک بریتیە لە سترێس و فشار، بریتیە لە برسێتی، بریتیە لە دواکەوتنی ژەم، بریتیە لە سەرما و گەرمایەکی ناتەندروست، لە خانمانیشا بریتیە لە سوڕی مانگانە. باشە دکتۆر پێم بڵێ گەر یەکێک شەقیقەی هەبێت پێویستە چەند ڕۆژ جارێ چەند هەفتە جارێ توش ببێ ئنجا پێی بوترێ شەقیقە واتە کاتێکی دیاریکراو هەیە بۆ توش بوون یا ئەشێ مانگی جارێکیش یا دوو مانگ جارێکیش توشی بێگومان بێ؟ ساڵی جارێکیش توش بێ بۆی هەیە پێی بڵێن شەقیقە چونکە بە پێی American Headache Society واتە کۆمەڵی ئەمریکی بۆ سەرئێشان ئەو داتا و زانیاریانەی کەیدەن بە ئێمە تەبعەن بالمناسبە شەقیقە یاخود مایگرەین نەخۆشیەکە بە ڕێگەی پشکنین و تیشک نادۆزرێتەوە. بەڵام ئێمە ئەیکەین بۆ هەندێ نەخۆش. بۆچی؟ بۆ ئەوەی کە پێچەوانەکەی بڕت بسەلمێنین. بۆی بیسەلمێنین کە ئەم نەخۆشە شتێکی تری نییە جگە لە هەر شەقیقە. چونکە هەندێ جار ئەو نیشانانەی ئێمە باسمان کرد مەرج نییە لە هەموو نەخۆشەکانا هەبێ. بۆی بینەران بزانێ دوو ڕۆژ کە بڵێ من ناڕشێمەوە کەواتە من نیمە. یا من دڵ دڵ لێ نایە من نیمە. ئەمانە هەمووی بە ڕێژەی جیاواز لە نەخۆشا ڕۆیان. واتە 60 لە سەتی نەخۆ 60 لە سەتی نەخۆشەکان ئەڕشێنەوە. هەندێکی کەمیان مەسەلەن ڕەنگە لێدانی لەگەڵا بێ، مەرج نییە هەمیشە لە یەک لا بێ، لەبەرئەوە ئەم نیشانانە هەمووی بە ڕێژەی جیاواز لە نەخۆشا ڕوو ئەیەن، بەڵام خۆی بۆ ئەوەی کەسێ ببێ بە شەقیقە لەم جۆرە باوەیە کە پێڵێن common migraine، لەم جۆرە با بەلایەنی کەمەوە بێ لە ژیانیا شەش جار ئەم سەرئێشەی گرتبێ. بەڵێ بێگومان نەخۆشمان هەیە هەموو ڕۆژێ سەریئێشێ. یاخود بەلایەنی کەمەوە پانزە ڕۆژ لە مانگێکا سەری ئێشێ کە ئەمە پێی ئەڵێن chronic واتە سەرێ شەقیقە یاخود درێژخایەن. مایگرین درێژخایەن هەندێک هەیە ناوبەناوە لە مانگێکا چەند جارێک ئەیگرێ هەشمانە بە چەند مانگ جارێک ئەیگرێ. دکتۆر بێخەوی یەکێکە لە. کاریگەری هەیە لەسەر سەرێشە بە گشتی یاخود تەنها لە شەقیقەیا زۆر لەو وازحتر لە دەرەکەوێ؟ هەموو جۆرەکانی سەرێشە تەنانەت لە tension سەرێشە کە باوتریشە لە شەقیقەی لە شەقیقە و لە مایگرەین، لە گرژە سەرێشەشا بێخەوی یا تێکچوونی خەو بە مانایەکی تر، مەرج نییە کەسەکە بێخەو بێ، لەوانەیە زۆریش بخەوی بەس لە ناوەختا بخەوێ، لەوانەیە لە کاتێکا بخەوێ، تۆ خۆت دەزانی کاکە دکتۆر ئێمە circadian rhythm مان هەیە، با بڵێین ئەو سەعاتە بایۆلۆجیەی لە لەشی ئێمە هەیە، ئێمە ئەبێ پابەند بین بۆی، بۆ؟ چونکە کۆمەڵی هۆڕمۆنات هەیە لەو کاتان کاتی دیاریکراوی هەیە بۆ ڕشتن، کاتێ تۆ پابەند نابی بەم کاتژمێرەوە. کاتژمێرێکی تر بۆ خۆت دائەنێی، بێگومان چ جۆرێ لە سەر لێشێوان لە فسیۆلۆجیای لەشی مرۆڤەکە دروست دەبێ، وای لێ کە ئەم هۆرم لە کاتی پێویستا هۆرمۆنی دیاریکراوی نەبێ، لە کاتی ناپێویست و خەوا سەیرەکەی هەیەتی، کۆرتیزۆن لە بەیانیان ئەڕژێ و لە بەیانیان ئاخەوێ، شەو هەموو شتەکان بەرەو shutdown و کزبوون ئەڕۆن، ئەو تازە حەماسەتی هەڵ گەرمە بێ، ئەمە هەمووی وا ئەکا کە ئینجا بە کات بە ڕۆیشتنی کات ئەم habit ە normal ە ئاساییەی کە من و تۆ هەمانە مرۆڤ ئەبێ هەیبێ بۆ خەوتن وای لێ عەکسە بێتەوە. پاش ماوەیەک ئەڵێ دکتۆر من خەوم نامێنێ تازە ناتوانم بخەوم بەم جۆرە و خەبەرمە بێتەوە زوو زوو بەیانیان لە خەو خەبەرمە بێتەوە یاخود شەو درەنگ ئەچمە خەو کە ئەمە بە هەموو پێڵین خەوزڕان کە یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی زۆر شت نەک هەر سەرێشە. باش کەوابێ ئەمە هەر بۆ مناڵ ڕاست نیە کە بڵێین زوو بخەوێت و بۆ ئەوەی گەشەی باش بێ لە گەورەشا هەمان حاڵەت دروست دەکا و ڕەنگە کاریگەری زۆر خراپیشی هەبێت. بێگومان بێگومان. دکتۆر هەندێ جار گلەیی ئەوە ئەکرێ کەسێک سەرێشەی هەبووە بەڵام دوایی زانراوە کە ئەمە لوویەک لە مێشکیا هەیە گرێیەک لە مێشکیا هەیە و بەڵێ. پێی نەزانراوە بەڵێ. لە ماوەیەکی کەما. ئێمە چۆن هەست بکەین ئەم سەرێشەیە سەرێشەیەکی بێوەییە و شەقیقەیە و یەعنی خراپتر نابێت لەوەی کە هەیە؟ بە چیشا بزانین کە باش. ئەم سەرێشەیە کە ئەشێ گرێیەک هەبێ لە مێشکا؟ ئایا گرێی مێشک ئەوەندە بە ئاسانی دەستنیشان ئەکرێ یاخود هەموو سەرێشەیەک مانگێک دوان بخایەنێ لای بەڕێزتان وایە. ئەشێ وێنەی تیشکی و MRI ئەوانەی بۆ بێگومان. بکرێ؟ با دوو سێ خاڵ دەستنیشان کەین. یەکەم، مایگرەین نەخۆشییەکی زۆر باوە. یەعنی تۆ ئەبینی لە چوار ئافرەت یەکێک هەیەتی. کەواتە لە خانمانا زیاترە. لە خانمانا زۆر زیاترە. ئەم زۆریە وای لێکا تەبعەن ئەمانە گرفتی تریشیان زۆر بێ بێگومان. وایە وانیە؟ ئەسە مەسەلەن تۆ ئەزانی کە غودەی تەمەڵ لە چەند هەزار کەسێک یانی خەڵکێکی زۆر زۆر هەیەتی. بێگومان بۆی هەیە ئەمە لەگەڵ نەخۆشی کەشا تەریب دروست ببێ. ئێمە ناکرێ هەرچی سەری ئێشا بینێرین بۆ. تیشک. ڕەنگە هەندێ شوێن ئەوانەی کە گوێ نایەنە مەسەلەن. باری دارایی هەم شەریکاتەکان هەم حکومەت هەم خەڵکیش ڕەنگە بینێرن زۆر بینێرن بەڵام هەندێک جار باوەڕ بێ بێ ئەم ئەمەی کە ناینێرین هەندێک جارەمان خاتە هەندێ هەڵەوە. جار یەکەم شەقیقە وەکو پێم وتی migraine ئەم کۆمەڵە نیشانەی هەیە. جاری وایە من نەخۆشەکە بۆ بۆ هۆکارێکی تر تیشکەگرێ یەتەوە دکتۆر گرێکم هەیە من چەند ساڵیشە شەقیقەم هەیە بێگومان ئەمە شتێکە کە وەکو مەسە خۆ دەزانی چەندین جۆری گرێ هەیە کە ئێمە بە هینەی دۆزینەوە بە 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 سوتفە بڵێین. بە چانسەی دۆزینەوە نیشانەی نییە و شەقیقەکەی گرنگ هەر کەسەکە هەر migraine ی هەیە شەقیقەی هەیە بەڵام تۆ لە کاتی ژیانی خۆتا تووشی ئەمەش بوویت و یاخو بە سوتفە بە بێ نیشانە دۆزرێتەوە ئەی ئەوەشیان خۆ مەرج نییە ئەمە با بڵێین ڕاڤەی سەرێشەکەی تۆ بکا لەبەرئەوە بۆی هەیە پەیوەندییان نەبێ ئەمە خاڵێکی یەک. خاڵی دووەم، ئەبێ جوان دەستنیشانی ئەو هۆکارانە بکەین کە وا لە پزیشک بکا سەرێشە بە هەندتر وەرگرێ، بە جدیتر وەرگرێ، کە ئەویش بریتییە لە نیشانەکان پێی ئەڵێن red flag واتە خەتی سوور. چین ئەو ئەگەر کەسێ نیشانانە؟ سەری ئێشە ئەم نیشانانەی تیا بوو، ئیتر زۆر جار نەخۆشەکە زۆر مناقەشەشمان ئەکا ئاخر من بۆ شیعە بگرم ناچم نا کاکە ئەمە red line ە red flag ە یەعنی خۆ ڕەنگە تۆ normal بی بەڵام ناکرێ لەوانەیە ڕەفیق یەکەک کە normal نەبێ بریتیە لەوەی عومری مەسەلەن کەسێ ناکرێت تۆ لە دوای 50 ساڵ تووشی سەرێشە بێ بڵێ وەڵا تۆ شەقیقەت هەیە ئەشێت تووشی شەقیقە بێ بەڵام زۆر ناباوە لەبەرئەوە بێ پێشتر وردبینی تیا بکەی مناڵێک خوار پێنج ساڵ نابێ سەرێشەکەی بە ئاسایی وەرگری بە تایبەتی ئەوانەی کە زۆر دووبارەیەکەنەوە نابێ ڕەنگە خۆ با بڵێم بیەوێ دایک و باوکی هین کات بەڵام بیە با جۆرێک بێ لە فریودان بەڵام ناکرێ بە هەند وەری نەگری چونکە خوار پێنج ساڵ ئەم شتە تیای کەمە. لەبەرئەوە با ئەم کەسیش نەترسێ مناڵەکەی خوار پێنج ساڵ بوو تر بڵێ بەخوا گرفتێکی گەورەی ئەگەر دووبارە و چەند بارە و ئا بەڵام نا هەر ئەبێ یەک بە هەند وەریگری نابێ خۆ مەرج نیە تیشکی بۆ بکەی بەڵام ئەبێ هەندێ پشکنین هەیە بۆی بکەی دکتۆر بیبینێ پزیشکێک بیبینێ دوای ئەو کەسانەی کە لە مێژوویانە تووشی نەخۆشی شێرپەنجە بوون واتە کەسێک هەیە پێش 10 ساڵ تووشی شێرپەنجە بووە چاک بۆتەوە لە نەخۆشخانەی لای لای پزیشکەکەی خۆی هەموو جارێ مژدانادرێ کە ئەمە باشە و تا ئێستا هەموو شتێ okay و هیچ دووبارە نەبوو کاتێ یەتە لای تۆ بە سەرێشەیەکی نوێ باوەڕکە پێویست بە پشکنین ناکا ئەبێ بینێری بۆ تیشک ئەبێ بینێری چونکە ئەمە یەکێ لە یەکێ لەو شتانەی کە ڕوا ئەوەیە کە ڕەنگە ببێ بە گرێیەک بێ بچووبێتە ئەوانەی کە باری immunity یا چی بەرگری لەشیان لاوازە بەهۆی هەندێ نەخۆشیەوە بێ بەهۆی هەندێ دەرمانەوە بێ کە بەکاریێنن بە شێوەیەکی درێژخایەن ئەمانەش زۆر زۆر معەڕەزن بۆی تووشی هەوکردنی پەردەی مێشک بن لەبەرئەوە سەرێشە نابێ بە بە جدی وەرنەگری تیایانە. باشە لەگەڵ هەندێ سروشتی سەرئێشەکان مەسەلەن کەسێک ئەڵێ دکتۆر بە بە حەیاتم سەرئێشەی وا توندم نەگردوە پێ وترێ thunderclap headache سەرئێشێکی زۆر توند مێشکم خەریبوە تەقیەوە ئەمە خۆ دەزانی کێ لە هینەکان بریتیە لە نەزیفی مێشک کە ئەبێت تۆ خێرا یەکلایی کەیتەوە نابێ بە هەند وەری نەگری ئەڵێ خۆ ئێستا باشتریش بووم یانی چەند نەخۆشمانە دوای سێ ڕۆژ چوار ڕۆژ کە سەرێشەکە بەو توندیەش نەما وردە وردە بەڵام هەندێ نیشانەی هەیە تۆ وا لێکا کە بە گرنگی وەریگری. هەندێکی کەسی کە بریتیە لەوانەی کە تا چاوتێکچوونی لەگەڵە، پەلێکیان لاوازە لەگەڵیا، با بڵێین لە ناوەوە لە هەندێک پشکنینی ئێمەیا ئاوسانی دەمارەکانی چاوی ئەبینین، ئەمانە بە جدی وەرەگرین. لەبەرئەوە ئەمەوێ ئەمە وەکو قەوسێک، وەکو ڕوونکردنەوەیەک، کاتێ پزیشکێک بڕیار لە هەندێ پشکنینەدا، هەندێک شت لە مێشکی ئەم پزیشکەیایە کە بۆ بەرژەوەندی نەخۆشەکەیە. ئەبێ پابەند بێت. ئەبێ پابەند بێ. ڕەنگە بێتەوە ئاساییش بێ. زۆر جار پێشمان ئەڵێن دکتۆرە هەموو ئەو هەموو شماکری چتیانە بوو. چتیانە نازانم حەزەکات. لەبەر ئەوە ئەمە زانستە پێت ئەڵێ لەم ئەو ئەو بە جندی وەرگرە. بەڵام هەند گروپێکی کەیان ئەتوانی چاودێری کەی. مەرج نیە یەکسەر دانیشی هەموو شتێکی بۆ بنێری. لەبەرئەوە نەخۆشێک ئەڵێ من چوار مانگە سەرم ئێشێ، ئەشبینی هەموو شتەکانی normal ە، پشکنینی normal ە، okay ئەم دەرمانی ئەم ڕێنمایانە جێبەجێ بکە، ئەم دەرمانە وەرگرە دوای مانگێکیش یەکترە بینینەوە، ئەگەر زانیمان سەرێشەکە هەر لەبەرەوایە ئەوکاتە okay، یانی هەندێک کەس هەیە مەجالی ئەوەی تیایە کە چاودێری بکەی، هەندێک کەس هەیە بواری ئەوەی هەیە کە یەکسەر قەرار بێ ئەمە migraine ی هەیە، شەقیقەی هەیە، جۆرەکانی تری سەرێشەی هەیە، هەندێکیش پێویستەکا فەورەن پشکنینی وردتری بۆ بکەی. کەواتە دەستخۆشی بۆ بەڕێزت دکتۆر زانا بۆ ئەم update ەی کە ئەمڕۆ پێت بەخشین. ئومێدەکەم کە هەموو لایەکتان ساخ و سەلامەت بن، دوور بن لە سەرێشە و خواتان لەگەڵ بێ.